بە ناوی خودای بەخشندەی میهرەبان، شوکر و سوپاس بۆ ئەو خودایەی دابەزێنەری قورئان، دانەری زەوی و ڕاگری ئاسمان. سەڵات و سەلام بڕژێتە سەر پێغەمبەری پێشەوا پێغەمبەری ئاخیری زەمان، لەسەر یار و یاوەر و هاوەڵان و شوێنکەوتوانی تا ڕۆژی دوا. بەڕێزان، خۆشەویستان، خوشکان، برایان، فێرخوازانی بەڕێز. زانستخوازان سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لەسەر بێ السلام علیکم و رحمە اللە و برکاته خۆشحاڵم لە زنجیرەی شازدەهەمین بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە لە تەفسیرکردنی سوڕەتێکی تر لە سوڕەتەکانی جوزئی عەممە ئەویش بریتیە لە سوڕەتی الاعلی سوڕەتی اعلی چەند تەوەرێک لە خۆ دەگری تەوەری یەکەم پێناسەی سوڕەت. ناوی ئەو سوڕەتە سوڕەتی الأعلایە. وشەی الأعلی سیفەتێکە لە سیفەتەکانی خوای گەورە سبحانه وتعالی، وەکو لە فەرموودەی پێغەمبەری خوا کە ئیمامی تورمیزی ڕیوایەت دەکا دەفەرموێ 99 ناوی خوای گەورە سبحانه وتعالی باس دەکا، یەکێک لە ناوەکانی خوای گەورە العلی، خوای گەورە بەرزە، وە وشەی اعلی خوای گەورە وەکو سیفەتێکی خۆی سبحانە وتعالی لە سوڕەتی الاعلی باسی کردیە، کەواتە سوڕەتی اعلی واتە بە ناوی یەکێک لە سیفاتەکانی خوای گەورەیە سبحانە وتعالی. ژمارەی ئایەتەکانی 19 ئایەتە، سوڕەتێکی مەککیە، ژما زنجیرەی لە ناو سوڕەتەکانی قورئان هەشتاوحەفتەمین سوڕەتە، دووە لە دوای سوڕەتی التکویر دابەزیە. بابەت تەوەری دووەم بابەتەکانی ئەو سوڕەتە. ئەو سوڕەتی ئەعلا چەند بابەتێک لە خۆ دەگری، یەکەم لە سەرەتای ئەو سوڕەتە پیرۆزە خوای گەورە باسی چەند نیعمەتێکی خۆی دەکات لە ناو دروستکراوەکانی خۆی لە بژێوی و پیداویستیەکانی ژیان ژیانی مرۆڤ وەکو نیعمەتێک کە خوای گەورە بە مرۆڤی بەخشیوە. تەوەری دووەم خودای گەورە باسی بژێوی ژیانی دڵ و دەروونی مرۆڤ دەکات کە بریتیە لە پەیامی خوا، یەعنی خوای گەورە باسی دوو نیعمەتی زۆر گەورە دەکات، یەکەکیان نیعمەتی خۆراک و نیعمەتی بەدەن و لاشەی مرۆڤە، دووەمینیان نیعمەتی دڵ و دەروونی مرۆڤ، ئەو شتەی کە دڵ و دەروونی مرۆڤ ئاسوودە دەکات، ئەویش کە پەیامی خوای گەورەیە سبحانە وتعالی. تەوەری سێیەم لەو سوڕەتە پیرۆزە خوای گەورە باسی دواڕۆژی پەیڕەوکارانی قورئانی پیرۆز دەکات، ڕۆن دەکاتەوە باسی سیفەت و ئاکارەکانی ئەو جۆرە کەسانە دەکات کەوا هەڵگری قورئانی پیرۆزن، ئەوانەی کەوا دەستگرتوون بە پەیامی خوا لەسەر ڕێڕەو و ڕێبازی پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لەسەر بی دەڕۆن. خاڵی چوارەم، بەستنەوەی پەیامی پێغەمبەر صلی اللە علیە وسلم، واتە، هاوتاکردن و بەستنەوەی پەیامی پێغەمبەری کۆتا زەمان لەگەر پەیامی پێغەمبەرانی پێشوو بەتایبەت ئیبراهیم پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ لەگەر موسا پێغەمبەر کەوا ئەوانە پەیامەکانیان هەرسێکیان تەواوکەری یەکترن و هەر هەموو وەکو زنجیرە یەکتر دەبەستنەوە. تەوەری سێیەم، پەیوەندی سوڕەتی، الاعلی، بە سوڕەتی پێشوو کە سوڕەتی، الطارقە. لە سوڕەتی الطارق دا خوای گەورە باسی ڕێنمونی مرۆڤی کرد و وە هۆکاری دۆزینەوەی ڕێگای ڕاستی باس کرد کە تاکە سەرچاوەش ئەو قورئانی پیرۆزەیە. خوای گەورە باسی دوو ڕێگای کرد کە ئینسان بەختەوەر بی. ڕێگای یەکەم بیرکردنەوە بە عەقڵ لە خودی خۆی یەعنی سەرەتای دروستبوونی ئەو مرۆڤە، دووەمین شت دەستگرتن بە پەیامی خوای گەورە سبحانە وتعالی. لە سوڕەتی تارق خوای گەورە باسی ئەو دوو هۆکارەی کرد. لەو سوڕەتە پیرۆزەدا خوای گەورە باسی چەند دروستکراوێکی خۆی دەکات، لە دواییدا باسی کەسانێک دەکات کاتێک کەوا هەست بە نیعمەتەکانی خوا دەکەن، هەم نیعمەتە مادیەکان هەم نیعمەتە ڕوحیەکان، ئینجا کاتێک کەوا خوای خۆیان پێ دەناسن، خالیقی خۆیان پێ دەناسن و دەبیننەوە، سەربەرز و سەرفرازی دنیا و قیامەت دەبن. سیفاتی ئەو کەسانە خوای گەورە باس دەکات لە کۆتایی ئەو سوڕەتەدا. تەوەری چوارەم، مانای وشەکان. وشەی سبح واتە بە پاک و بێگەرد ڕابگرە. فسوا ڕێک و پێک تەواو و. قدر نەخشەی داهێناوە، نەخشەی کردووە. المرعی پاوان. غثاء پوش و پەڵاش. احوی داش ڕەش داگەڕاو. سنقریئک لەمەودوا پێت دەخوێنینەوە. الجهر ئاشکرا. یخفی شاراوە. ونیسرک بۆت ئاسان دەکەین. تؤثرون بە باشتر دادەنێین بە باشتر دادەنێن. الصحف پەڕاوەکان. تەوەری پێنجەم، لێکدانەوە و تەفسیری کردنی تەفسیر کردنی ئایەتەکان بە کورت و پوختی و بە ڕوونکردنەوەیەکی ورد و ورد. مانا و تەفسیری ئایەتەکان، خوای گەورە سبحانە و تعالی لە سەرەتای ئەو سوڕەتە پیرۆزە دەفەرموێ، ئەمر بە پێغەمبەر دەکا صلی اللە علیه وسلم و هەموو فەرمانێک بە پێغەمبەر کرابی سەڵات و سەلامی خوای لەسەر بێ فەرم هەمان فەرمانکردنە لە بۆ ئوممەتەکەش دەگرتەوە و ئوممەتەکەش لێی بە هەمان شێوە بەشدارە لە جێبەجێکردنی ئەو فەرمانەی خوا. خوای گەورە ڕوو لە پێغەمبەر دەکا صلی اللە علیه وسلم و دەفەرموێ، سبح اسم ربک الاعلی، ئەی پێغەمبەری خوا سبح، کەلیمەی سبح مەعنای چیە؟ لە زمانی عەڕەبی کەلیمەی سبح، سبح، واتە نزه، کەلیمەی نزه مەعنای چیە؟ واتە بە پاکی ڕابگرە. کەلیمەی سبح وشەیەکە چەند مانایەک لە خۆ دەگری. یەکەم، مانای یەکەم بزانە یەک لەو شتانەی لە خۆ دەگری واتە هەرچی کەم و کورتیە، هەرچی سیفەتی عەیب و کەمیە بە دوور بخەرەوە لەو خوای گەورە سبحانە وتعالی، ئەوە یەک. دووەمین شت هەمیشە و بەردەوام سیفەتی جوان بدە پاڵ خوای گەورە سبحانە وتعالی، ئەوە تەسبیحاتە. کاتێک کە ئێمە دەلێن سبحان اللە یەعنی ئەی خوای گەورە ئەتوو بە دووری لە هەموو کەم و کورتیەک و هەروەها زاتی تۆ شایستەی هەموو سیفەتێکی بەرزە. کەلیمەی سبحان اللە ئەوەی تێدایە سبحان اللە. لۆیە ئەو کەلیمەیە بە تایبەت لە قورئان بە زۆربەی زۆری سیغەکان هاتیە. لێرە لە سوڕەتی ئەعلا بە فیعلی ئەمر هاتیە، سبح، ئەها ئەمر دەکا. لە چەندین سوڕەتی تری قورئان وەکو سوڕەتی صەف و هەروەها لە سوڕەتی الحشر و هەروەها لە سوڕەتی لە سوڕەتەکانی تری قورئان سوڕەتی ممتحنە بە سبح لی هاتیە، سبح للە ما فی السماوات وما فی الارض، بە سیغەی فیعلی ماضی، واتە لە پێشی دروست بوونی ئێوەوە خوای گەورە منەتی بە توونی ئەتوو تەسبیحاتی خوا دەکەی یان نا، بێ ئەدەبی دەنوێنی بەرامبەر بە خوا یان نا، چەندین مەخلوقاتی خوای گەورە پێش دروست بوونی مرۆڤ بە هەزارەها هەزار ساڵ تەسبیحاتی خوای گەورەیان کردیە و حەتتا ئەو بوونەوەرە کە ڕۆحی لە بەنیە لە چیا لە دەریا لە ئاژەڵ لە لە دار و دەوەن لە هەموو مەخلوقاتەکان ئەوانە تەسبیحاتی خوای گەورەیان کردیە وان من شیء الا یسبح بحمده خوای گەورە دەفەرمێ هیچ شتێک نییە لەناو مەخلوقاتی خوا ئیلا تەسبیحاتی خوای گەورە دەکا ولکن لا تفقهون تسبیحهم بەڵام ئێوە تێناگەن لە حاڵی تەسبیحاتی ئەو مەخلوقانەی خوای گەورە سبحانە وتعالی بزانە و هەر وەکو ئەو صیغەیە بە صیغەی فعلی مضارع هاتیە یسبح للە ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم وەک لە سوڕەتی الجمعە و لە چەندین شوێنی تری قورئان هاتیە. هەر وەکو ئەو صیغەیە بە صیغەی مصدر هاتیە سبحان وەکو لە سوڕەتی سبحان سوڕەتی اسراء سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. کەواتە ئەو کەلی وشەیە ئەو زکرە زکرێکی زۆر گەورەیە زکری لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێ کەلیمەتانی دوو وشە هەیە حەبیبەتانی الی الرحمن زۆر خۆشەویستە لەکن خوا خەفیفەتانی علی اللسان زۆر سوکە لەسەر زوبان ثقیلەتانی فی المیزان زۆر قورسە لەسەر میزانی حەسەناتی ئینسان چیە ئەی پێغەمبەری خوا؟ ئەو دوو کەلیمەیە پێغەمبەری خوا دەفرمێ یەکەکیان بڵێی سبحان اللە و بحمدی زیکری دووەم بلێ سبحان اللە سبحان اللە و بحمدی سبحان اللە العظیم ئەو زکرە ئەو دوو کەلیمەیە زۆر زۆر سوکە لەسەر زوبان زۆر خۆشەویستە لەکن خوا زۆر قوڕسە لە میزانی حەسەنات لۆیە یەک جار ئینسان کاتێک دەرێ سبحان اللە یەک دارت لۆ دەچیندرێ لە بەهەشت وەکو لە حەدیسی پێغەمبەر هاتیە صلی اللە علیە وسلم ئەو زکرە زکرێکی زۆر گەورەیە لۆیە خوا ئەمر بە پێغەمبەر دەکا صلی اللە علیە وسلم سبح ئەی پێغەمبەری خوا. خوای گەورە بە پاک بگرە، اسم ربک الاعلی، ناوی خوای گەورە کە پەروەردیگاری تووە، الاعلی، ئەو خودای کە خاوەنی سیفاتی هەرە بەرزە، سبح، بە پاکی بگرە، بە دووری بگرە خوای گەورە لە هەموو سیفەتیش کەم و کورتی، لە هەموو سیفەتێک کە لایقی خوای گەورە نییە، سبحانە وتعالی. بزانە تەمەشا بکە ئەو کەلیمەیە کەلیمەیەکی زۆر زۆر گەورەیە، لۆیە ئینسان کاتێک کە تەعظیمی خوای گەورە دەکا دەرێی سبحانک پاک و بێگەردی لۆ تو ئەی خوایە بە دووری لە عەیب و کەم و کورتی و نەنجی هەر لایقی توە خوایە هەر ئەتو لایقی سیفاتی بەرزی. سبح اسم ربک الاعلی ئەی پێغەمبەری خوا ناوی ئەو خودای کە پەروەردیگاری خۆتە الاعلی کە زۆر زۆر خودایەکی باڵا بەرز و خودایەکی سیفات بەرزە سبح هەمیشە و بەردەوام بە پاکی بگرە. ئینجا ئەو خودایە سیفاتی چیە؟ ئەو خودای هەرە بەرز، ئەو خودای خاوەنی سیفاتی هەرە بەرز، الذی خلق فسوی، ئەو خودایی کەوا خلق هەر هەموو بوونەوەری خەلق کردیە، بەڵام کە خەلقی کردووە فسوی ڕێکی خستووە بە دروست بوونەکی ڕێک و پێک، چیە؟ سیفەتی ڕەقایەتی و بەرزی پێداوە کە لایق بە خۆیەتی. عەرد و دەشتایی سیفەتێکی پانی و باشی دایە کە مەسدەری ڕزقە کە سەرچاوەیەکە کەوا پێویستیەکی مرۆڤی تێدایە. دەریای بە شێوازێکی لایق بە خۆی دروست کردووە. ئاسمانی ڕاگرتوو لەسەر سەری ئێمە بە شێوازێکی زۆر جوان بەبێ هیچ کۆڵەگەیەک. مرۆڤی دروست کردووە بەو شێوە لایق و جوان و گونجاوە کە بە شایستە بی بە مرۆڤ، کەواتە ئەو خودایە الذی خلق ئەو خودای کەوا هەموو شتێکی دروست کردووە فسوی بە ڕێک و پێکی هیچ شتێک نییە یانی ئەگەر کاتێک ئینسان قەڵەم و وەرەقەکی بدێ برێ وەرە کاکە تەسویری شتێکی کەم لۆ بکە باشتر و چاکتر لەوەی کە خوا دروستی کردووە نییە لەبەر ئەوەی هەرچی دادەهێنرێ هەرچی دروست دەکرێت لەو بوونەوەرە لەو کەونە هەمووی هەرگرتنەوە و ئیستنساخ و وەرگرتنە لە فکرەی مەخلوقاتەکانی خوای گەورە سبحانە وتعالی. شتێک نییە برێ وەڵا ئەو شتە داهێنانی مرۆڤە بەڵام لە شتەچکەی وەرنەگرتیە مەحاڵە ئەوە ئیلا مرۆڤ بیری لە شتەک کردتەوە شتەچکەی هاتە خەیاڵ. بۆیە حەتتا کاتێک سەیارەک دادەهێنن ئەو سەیارە شێوەکەی بۆدیەکەی حەتتا مەکینەی هەناوی ئەوەی کە ئینسان پێویستی یان مەخلوقێش تر لە حەیوانات پێویستی هەمان شتی دەدەنێ. کاتێک کە ئینسان بە چەند سەرچاوەیەک دەژی کە بریتیە لە ئاو، لە وزە، مەسەلەن لەو بابەتە هەمان شتیان لۆ سەیارە دانایە. شێوەی حەتتا بچمی سەیارە، مۆدیلەکەی، بۆدیەکەی هەمووی لە مەخلوقاتێک وەرگیرا. حەتتا ناوی هەندێک لە سەیارەکان بە گوێرەی بۆدیەکە ناوەکانیان بە گوێرەی ئاژەڵەکانە. دەرێنە سەیارەی مارسی سەقەڕ. مەسەلەن بۆ نمونە سەیارەیەک هەیە دروست کرایە قوتە و خڕۆکەیە ئەوها پێی دێن سەیارەی قالۆچە فۆلگز واگن کەواتە ئەو هەمووی هەرگرتنەوەی دروستکراوی مەخلوقاتی خوای گەورەیە ئەو خودایی کەوا والذی قدر فهدى ئەو خودایی کەوا ئەو مەخلوقاتەی دروست کردیە ئەو خودایە هەل بە عەشوایی دروستی نەکردیە بە ناڕێکی نا بەڵکو ئەو خودایە ئەو خودایەی کەوا قدر هەر هەموو شتەکی دروست کردبی ئیلا بە ڕێژە و بە ڕێژەیەکی دیاری کراو بە نسبەکی دیاری کراو قدر تەقدیری کردیە بە ڕێژەیەکی دیاری کراو هەموو شتەکانی بە ڕێکوپێکی دروست کردووە الذي قدر واتە نەخشەی لە بۆ داناوە. خوای گەورە نەخشەی لە بۆ ئەو بوونەوەرە داناوە، لە بۆ ئەو ئەستێرە، لە بۆ ئەو ئاسمانە، هەمووی خوا نەخشەی لە بۆ داناون. لە کاتێک لە چ وەختێک هەڵدێ، لە چ کاتێک دێتە ناوەندی ئاسمان، لە چ کاتێک ئاوا دەبی. ڕۆژ، مانگ، ئەستێرەکان، ئەو ئاسمانە هەتا چەند دەبی ڕابوەستی. بزانە ئەندازەی ڕۆژ نزیکی و دووری لەو زەویە، مانگ بە هەمان شێوە، هەمووی قدر. هەمووی خوای گەورە سبحانە وتعالی تەقدیری کردیە، بۆیە خوای گەورە دەفەرموێ، والقمر قدرناه منازل حتی عاد کالعرجون القدیم، ئەو مانگە کاتێک کە هەڵدێ خوای گەورە دەفەرموێ سبحانە وتعالی قدرناه منازل، شوێنی هەڵاتنی خۆیمان دیاری کردیە، کاتێک کە هەڵدێ دێتە ناوەندی ئاسمان پڕ دەبی، لە دواییدا باریک دەتەوە حتی عاد کالعرجون القدیم وەکو لقە دارخورمایەکی وشکبووەوەی کە وەکو کەوانی لێ دێ مانگ ئەوها باریک دەبتەوە لە سەرەتا لە کۆتاییشدا هەمان شێوە باریک دەبتەوە. ئەوە تەقدیراتی خوای گەورەیە سبحانە وتعالی. کەواتە قدر وە هەموو ئەو مەخلوقاتانەی خوای گەورە سبحانە کە خوا تەقدیری کردیە نەخشەی لە بۆ داناون فهدی ئینجا خوای گەورە ڕێنموویشی کردوون. خوای گەورە سبحانە وتعالی کاتێک ئەو مەخلوقاتی هەموو دروست کردووە بەرنامەی لە بۆ داناون، هەمووی بەرنامەی لە بۆ داناون کە بەرنامەکە چییە؟ ئەی خۆر ئەی ڕۆژ ئیشی تو ئەوەیە هەر بێی تیشکی گەرمایی بدەیە خەڵکی ئەو سوودەی خۆت بگەینی خەڵکی. مانگ ئیشی تو جازیبیەی دروست کەی و هەروەها مەد و جەزری ناو بەحرەکان دروست کەی، بەحرەکان سەراو بن بکەی. ئەستێرەکان هەر یەکە ئیشی تایبەتی خۆی هەیە هەر هەمووی. هیچ شتێک نیە لەو مەخلوقاتە ئیشی تایبەتی خۆی نەبێ. ئاژەڵێک ئیشەکەی ئەوەیە مسەخەرە لۆیە کاتێک چەقوی بە مل دادەینی زۆر بە مسەخەری ڕازی دەبی بەس ئینسان ئەگەر بە عاقلی و بە موسڵمانانە و بە ڕێکوپێکی ئەو ئاژەڵەی تەعامولی لەگە بکا زۆر بە هێمنی دێتە ژێر باری ئینسان. بزانە حوشترێک تەمەشا دەکەی بە قیافە و بە هەیکەل سێ هەندی ئینسانە یەعنی لە بەرزی لە بڵندی لە گەورەیی وایە زۆر جار و یەک لوچکەی ڕادەوە شەیری زەلامێکی فیتە زەلامی ئەوەندە تێ هەرداتە ئەو سەری. بەڵام ئەو عوشترە خوای گورە مسەخەری کردیە لە بۆ ئەو مرۆڤە یەک منداڵی گچکۆکە جرەوەکەی دەگری ڕای دەکێشی بە کەیف خۆی ئەو عوشترە 50 عوشتری لەو سەری دەباتە ئەو سەری ئێ خوا مسەخەری کردیە خۆ ئەگەر ئەو عوشترە چەموش بی واللهی یەعنی ڕەنگە بەرە بابەکی ڕابماریتن خەڵکی گوندەکی ڕابماریتن بەڵام خوا مسەخەری کردیە سبحانە وتعالی. یان تەمەشای کابرا سەد گۆلچی هەیە سەد چێری هەیە هەر هەمووی دەدۆشی هەمووی ئەو چێرانە مسەخەرن. کەواتە خوای گەورە فەهەدا هەموو شتەکی دروست کردیە و ڕێنمونی کردیە لە بۆ ئیش و کاری خۆی. بەس حەیف و مخابن زۆر جاری وایە ئەو ئینسانە خوای گەورە پەیامی تایبەتی لە بۆ ناردیە بەڵام لە ڕێگا ڕاستەکەی خۆی لادەدا. زۆر بەداخەوە لەو هیدایەتە سەر لە خۆی دەشێوینیتن. ڕێگای چەوت دەگری، ڕێگای حەق لادەدا، کاتێک لە هەموو کەسێک پرسی دەرێ وەڵاهی هەموو کەسێک دەزانی چاکە چیە و خراپە چیە، ئەدی کاکە لۆ ڕێگای هیدایەت ناگری؟ ئەدی ئەو خوای گەورە سبحانە وتعالی قدر تەقدیری توی کردیە بەوەی کەوا ڕێگا و نەخشەی لەبۆ دانای کە پێغەمبەری لەبۆ ناردی، پەیامی خۆی لەبۆ ناردی، دوعاتی لەبۆ ناردی کەوا هەمووی نەسیحەت و ئامۆژگاریت دەکەن، بەڵام ئەو ئینسانە ڕێگای هیدایەت ناگرتە بەر. ئینجا خوای گەورە دەفەرموێ، والذی، وە یەکێش تر لە سیفاتی ئەو خوایە، ئەو خودایە، ئەو زاتەیە، اخرج المرعی، خوای گەورە سبحانە وتعالی لەناو ئەو زەویە پاوان و پوش و پەڵاشێکی زۆر دەردەهێنی لە ناو ناخی زەوی. یەعنی تەمەشا بکە خوای گەورە سبحانە وتعالی دوای ئەوەی کە باسی ڕزقی ئەو مرۆڤە دەکا حەتتا باسی ڕزق و ڕۆزی ئاژەڵەکانیش دەکا. لۆ؟ چونکە ڕزق و ڕۆزی ئاژەڵ بەند، ڕزق و ڕۆزی مرۆڤ بەندە بە ڕزق و ڕۆزی ئاژەڵ. ئەگەر ئاژەڵ پاوانی هەبی، ئەگەر بتانی باش بلەوەڕێ گۆشتی باشیش دەگری شیری باشیش دەدا خاوەنەکەشی دلی خۆش دەبیتن. بزانە خوا چ نیعمەتەکی کردیە لەگەیما. نەک تەنها حساب لە بۆ خواردنی من و تۆ دەکا بەڵکو خوای گەورە حساب لە بۆ ئاژەڵەکانیشمان دەکا. ئەها والذی اخرج المرعی فجعله غثاء احوی. لەو عەردە ئەو پاوانە دەردێ، ئەو گژوگیایە دەردێ، لە بەهاران سەوز جوان، لە دوای ئەوەی کە لە مانگی پێنج و شەش لە وڵاتی ئێمە دەدوورێتەوە، ئەوجا ئەو گیا و گۆرە سەوزە جوانە وشک دەبی، زەرد هەردەگەڕێ، حتی ئاغری فجعله غثاء دەبێتە پووش و پەڵاشێک، یەک فووی لێ بکا لەو سەر لۆ ئەو سەر دەڕوا، یەک با بێ هەر هەمووی بەرەو عاسمان دەباتن، غثاء، کەلیمەی غثاء واتە یەعنی پوش و پەڵاشی سوک کو مەسەلەن تەمەشا دەکەی ئاومارگ وەختی خۆی لەسە زێ دەهات ئەو شتە سوککان لە دارەکان دەکەتە سەر سەر ئاوەکە پێیان دەگوت ئاومارگ یەعنی ئەو شتە غثاء یان پێ لە عەرەب پێنی غثاء. لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەک دەفەرموێ دەفەرموێ ئێوە ڕۆژەک دادێ ئەگەر جوولەکان بچنە کونی بزن مشک ئێوەش بە دویان دادسن. گوتیان یا رسول اللە ئەوە من قلتنا، لەبەرئەوە ئێمە کەمین لەو ڕۆژە، پێغەمبەر فەرمووی نەخێر، بل انتم کثیر، بەڵام ئێوە زۆرن، بەڵام زۆری بۆرن، بل انتم یومئذ، پێغەمبەری خوا فەرمووی لەو ڕۆژدا ئێوە غثاء کغثاء السیل، وەکو ئەو ئاومارکەی کەوا لەسەرەوەیە کە هیچ قیمەتەکی نییە. ئاوا سوک و ڕسوان، ئاوا یەعنی هیچ قیمەتەک و حسابێکتان لەبۆ ناکرێ لەو ڕۆژە بە سەبەبی تەفرقەییتان، بە سەبەبی دووریتان لە پەیامی خوا، بە سەبەبی ئەوەی کەوا دوور کەتینەوە لە ئەمر و فەرمانی خوا. لۆیە کەلیمەی غوثا واتە پوش و پەڵاش و ئەو شتانەی کەوا لەبۆ سوتان بەکار دێ یان دەبێتە کا. ئەحوا واتە ڕەش دادەگەڕێ، ئەو شوێنە ڕەش دادەگەڕێتن دەبتە پوش و پەڵاشێک تەنها بە کەلکی ئالیکی حەیوان دێ. ئینجا خوای گەورە دەفەرموێ، ئەی محمد المصطفی صلی اللە علیە وسلم کەواتە ئاگەدار بە و بزانە و تۆش پەلە مەکە، وەعد و بەڵێنمان دا وەعد و بەڵێنت پێ دەدەین، کوو ئێمە ڕزقی خۆراکی بەدەنیتان دەدەینێ، ڕزق و خۆراکی ڕوحیەکەش کە پەیامی خوای گەورەیە بۆت دەخینینەوە بە شێوازێک هەمیشە و هەرگیز لە بیرت نەستەوە. خوای گەورە سبحانە وتعالی بەڵێن بە پێغەمبەری خوا دەدا دەفەرموێ، سنقرئک فلا تنسی، ئەی پێغەمبەری خوا بەڵێنت پێ دەدەین کە ئەو قورئانەت لەبۆ دەخوێندرێتەوە لەلایەن جوبریلەوە، ئەو بڕە بەشە قورئانەی کە جوبریل دەهینا لۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆت دەخینینەوە، فلا تنسی، هەمیشە و هەرگیز لەبیری ناکەی، لەناو مێشک و دڵ و دەروونت دەچەسپێ. تەبعەن سەرەتای دابەزینی قورئانی پیرۆز پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر مشەوەش دەبوو، زمانی دەهینا و دەبرد، زمانی تەتەڵەی دەکرد لە ترسی ئەوەی نەکو حەرفەک وشەیەکی قورئانی لێ بڕوا، بەڵام خوای گەورە سبحانە وتعالی بە پێغەمبەری فەرموو صلی اللە علیه وسلم لا تحرک به لسانک ئەی محمد المصطفی زمانت گەمە پێ مەکە و زۆر زمانت مەینە و مەبە، ان علی لا تحرک به لسانک لتعجل به لەبەرئەوەی پەلە پەل بکەی بە خێرایی قورئانەکە وەگری شتەکت لێ نەڕوا بۆیە ان علینا جمعه وقرآنە لەسەر ئێمەیە کۆکردنەوەی ئەو قورئانە ناو دڵ و دەروونی تو لە ناو مێشک و زاخاوی تو ان علینا جمعه وقرآنە ثم ان علینا بیانە لە دواییش دەگەیاندنی ئەو قورئانە بۆ خەڵکی لەسەر ئێمەیە. بزانە خوای گەورە بە پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم بۆیە سنقرئک فلا تنسی الا ما شاء اللە تاوان ئەو هۆی دابەزینەکەی مجاهید و کەلەبی دەفەرموون پێغەمبەری خوا کاتێ جوبریل وەحی بۆ پێغەمبەری خوا دێن جوبریل کۆتایی ئایەتەکەی تەواو نەدەکرد دەستی دەکرد بە ئایەتی سەرەتا نەوەکو لە بیری بچێتەوە دوای دابەزینی ئەو ئایەتە پیرۆزە فەرمووی ئەوەت بەسە لەمەودوا هیچ ئایەتێک لەبیر ناکەی. تاو ئەی پێغەمبەری خوا وردە وردە ئایەت ئایەت وەری دەگرت خوای گەورە وەعدی بەڵێنی بە پێغەمبەر دا الا ما شاء اللە مەگەر ئایەتێک خوای گەورە مەبەستی بیتن لە بیرت بباتەوە کەواتە ئەو ئایەتە لەسەر ڕای ئەوانەی کە پێیان وایە نەسخ هەیە لە قورئان ئەو ئایەتە بەڵگەیە ئەو ئایەتانی کە خوای گەورە ویست و مەرامی لەسەرە هەندێک ئایەتێ لە بیر بچێندرێتەوە یەعنی کاتی خۆی سەحابە هەندێک ئایەتیان هەبووە خیندیتیانەوە لەبەریان بووە بەڵام لە دواییدا ئایەتی کە هات ئەو ئایەتە نەسخ بووە حتی یەک لەوانە دەڵێ لە بیری مەعونە یەک لەو ئایەتانە بوو دەخیندراوە کەوا خوای گەورە پێغەمبەری ئاگادار کردەوە کە فەرمووی ان قد بلغوا اخواننا کەوا هەتا کۆتایی چەند وشەیەکە کەوا پێغەمبەری خوا لە پاشان لەبیری چوێندراوە. یان خاتوو عائیشە دەفەرموێ، یەکێک لەو ئایەتانەی کەوا دەخوێندرانەوە، الشیخە والشیخوخە اذا زنیا فارجموهما البتە، ئەوە دەفەرموێ ئایەتێک بوو دەخیندراوە، لە پاشان خوای گەورە هەم حوکمەکەی هەم خیندنەوەکەی هەڵگرت و نەیهێشت. لۆیە زانایان دەڵێن ئەوە بەڵگەیە، واتە، سنقریک فلا تنسی، هیچت لەبیر ناستەوە الا ما شاء اللە، مەگەر ئەوەی خوا ویستی لەسەر بی لەبیرت بباتەوە لەبیرت دەستەوە. انه خوای گەورە سبحانە وتعالی یعلم الجهر وما یخفی، خوای گەورە ئاگادارە بە هەموو شتێک کە بە ئاشکرا بکرێ. خوای گەورە علم و غەیبی هیچ شتێک لە کن خوای گەورە غەیب نیە ئاگادارە بە هەموو ئەو شتانەی بە ئاشکرا ئەنجام دەدرێ وما یخفی وە هەموو ئەو شتانەی کەوا بە نهێنی دەکرێ کەواتە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوای گەورە چاودێرە لە بەسەرت خوای گەورە ئاگاداری حاڵی توە هیچ شتێک بزر نیە لە کن خوا لەو هەموو پیلان و دوژمنکاریەی کەوا بێ باوەڕان بەرامبەرت دەیکەن بە نهێنی پیلانت لە بۆ دادەنێن خوای گەورە پێی ئاگەدارە بۆیە مەترسێ ئەوەی بە ڕۆ بە ئاشکرا دەیکەن لە کن خوای ئاگەدارە خوای گەورە پێی ئاگەدارە و ئەوەی بە نهێنی دەکەن. هەر لە خوای گەورە بزر نیە، کەواتە خوای گەورەت بەسە کە پشتیوانت بێ و یارمەتیت بدا. ونیسرک للیسری، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ونیسرک، لە بۆت ئاسان دەکەین یان یارمەتیت دەدەین، للیسری، لە بۆ ڕێگایەک کە ڕێگای ئاسانکاریە. کەلیمەی یسرا، یسرا، لە یەسیرەوە هاتووە، یەعنی شتی سووک، کەم، ئاسان. ونیسرک للیسری، واتە ئەو ڕێگای ڕێگای ئاسانکاریە، ڕێگای خۆشیە، ڕێگای ڕەحمەتە، ڕێگایەکە هیچ زەحمەتیەکی تێدا نیە، ئێمە ئەو ڕێگایە لە بۆ ئاسان دەکەین کە دینی خوایە، کە پەیامی خوای گەورەیە، کە دینی کە ئەو قورئانەیە لەسەری بڕۆی بەرنامەی خوا، ئێمە لە بۆت ئاسان دەکەین کە ئەو پەیامی خوای گەورە بگەینە لوتکە کە حوکمی هەموو خەڵکەک بکرێ، خەڵک لە ژێر سێبەری حوکمی قورئان بحەسێتەوە و ژیانێکی پڕ لە خۆشگوزەرانی بەسەر ببا. فذکر ان نفعت الذکری، بەڵام ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەواتە تۆ فذکر کۆڵ مەدە، چۆک دامەدە، هەمیشە و بەردەوام ذکر ئەتوو شت بە بیر خەڵکی بینەوە، یادەوەری خەڵکی بکەوە، ئامۆژگاری خەڵکی بکە، ان نفعت الذکری بزانە ان نفعت الذکری بێشک و گومان ئەو یادەوەری و ئامۆژگاری کردنەی تو لە بۆ خەڵکی سوودی دەبیتن. ئەها ان نفعت الذکری یەعنی شک و گومانی تێدا نیە هەر قسەیەک ئەتوو بیکەی ئامۆژگاری خەڵکی بکەی یادەوەری خەڵکی بکەی خوای بە بیر خەڵکی بینیەوە ئیلا جێی خۆی دەگریتن بەڵام نابی پەلە بکەی دەبی لست علیهم بمسیطر انما انت منذر لست علیهم بمسیطر ئەتوو ئاگادارکەرەوەی لەسە ئیشی پێغەمبەران وما علی الرسول الا البلاغ تەبلیغ لەسە تووە گەیاندن و سوودەکەی عایدی خوای گەورەیە سبحانە وتعالی سیذکر من یخشی کەسێک سیذکر کەسێک سوود لەو پەند و ئامۆژگاریەی تو لەو قسانەی تو وەردەگری سیذکر یەعنی لە ماوەیەکی کەم خەڵکانێک هەنە زۆر لە دڵڕەقەکان لە کافرەکان سیذکر تەئسیری ئەو ئامۆژگاری و قسانەی تو تەئسیریان لێ دەکا بە بیریان دێتەوە ئیمان دەینن لۆیە لە بیدایەتی دەعوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە تایبەت لە سەردەمی مەککی خەڵک گاڵتەیان بە پێغەمبەر دەکرد خەڵک جێیان لە پێغەمبەر ڕانەدەگرت صلی اللە علیه وسلم سوکایەتیان پێی دەکرد لێ نەدەگەڕان قسەی بکەن بەڵام پێغەمبەری خوا هەمیشە و بەردەوام بوو بەڵام ڕۆژێک هات کەڵە پیاوێکی وەکو ئیمامی عومەر ئیمانی هینا یەکێکی وەکی ئیمامی حەمزە و چەندین ئەسحاب وردە وردە هاتنە ناو ئیسلام و کۆچیان کرد و دەوڵەتی مەدینە دامەزرا ویتجنبها الاشقی بەڵام ئەوەی کەوا بەدوور بەدوور دەکەوتەوە لە پەند و ئامۆژگاریەکەی تو لە قسە چاکەکانی تو لەو تەذکیرانەی تو کە ئەتوو بەبیریان دەینیەوە چێ الاشقی ئەوەی زۆر بەدبەختە ئەوەی ماڵوێرانە، ئەوەی دڵڕەقە، ئەوەی کەللەشەقە، وەکو ئەبو لەهەب و وەکو ئەبو جەهل، ئەوانە سوودیان وەرنەگرت لە هیچ قسەیەکی پێغەمبەر، صلی اللە علیە وسلم، عاقیبەت و دواڕۆژی ئەو کەللەشەق و کەللەپووچ و ئەو بەدبەختانە ئەوەیە، الذی یصلی النار الکبری، ئەوانە دەخرێنە ناو ئاگرێکی زۆر گەورە کە ئاگری جەهەنەمە، خوای گەورە هەموو لایەکمان بپارێزی، ثم لا یموت فیها ولا یحیا، ئینجا لە دواییدا کە ئەو ئینسانە دەخرێتە ناو ئەو ئاگرە، لا یموت فیها، لە ناو ئاگری جەهەنەم نامری لە کۆر بیتەوە، داوای مردن دەکەن بەڵام نامردرێنرێن، لۆیە بزانە، وقالوا یا مالک لیقض علینا ربک، داوا دەکەن ئەهلی جەهەنەم دەرێن ئەی مالیک دەرگەوانی جەهەنەم، لیقض علینا ربک، دە داوا بکە لە پەروەردیگارەکەت لە خوای گەورە با بمان مرێنی، لیقض یەعنی کۆتاییمان پێ بینتن بمرین و لە کۆر ئەو عەزابە ببینەوە، قال انکم ماکثون، مالیک دەرێ وەعدە و بەڵێنی خوایە دەبی ئێوە هەتا هەتایی لە ناو ئەو جەهەنەمە بمێننەوە. قد افلح من تزکی، بەڵام بە پێچەوانەی ئەو کەللە شەق و بەدبەختانە، قد افلح من تزکی، سەرکەوتووە، براوەیە، بێگومان ئەو کەسە کەسێکی براوە و سەرکەوتووە کێیە؟ من تزکی، ئەوەی کەوا خۆی پاڵفتە دەکا، ئەوەی خۆی بە دوور دەگری لە گوناه و تاوان و خراپەکاری و هەروەها خۆی دەڕازێتەوە بە سیفاتی زۆر جوان. وذکر اسم ربه فصلی وذکر اسم ربه. و ناوی خوای گەورە دەهێنی پەروەردیگارەکەی خۆی، فصلی، و نوێژێش دەکا. لێرە وذکر اسم ربه هەندەک دەفەرموون وذکر اسم ربه واتە زکر کردنی خوای گەورە سبحانە وتعالی لە ڕۆژی جەژنی ڕەمەزان. فصلی واتە ئەوانەی قد افلح من تزکی هەندەک ئەو ئایەتە دەکەنە بەڵگە لەسەر ئەوەی کە دەرێن ئەوە بەڵگەیە لەسەر سەرفترە. سەرفترەی مانگی ڕەمەزانان کە پێی دێن زکاة الفطر ئەوە خوای گەورە باسی ئەوانە دەکا وذکر اسم ربه فصلی و زیکر و یادی خوای گەورە دەکەن لە دواییداش فصلی واتە نوێژی جەژنی قوربان دەکەن دەرێن ئەو فصلایە بریتیە لە نوێژی جەژنی ڕەمەزان نوێژی جەژنی ڕەمەزان. بل تؤثرون الحیاة الدنیا بەڵکو ئێوە ژیانی دونیا هەڵدەبژێرن بە باشترینی دادەنێن. بەڵام ئێوە هەڵەن لەوەی ئەها تؤثرون الحیاة الدنیا واتە ئیثاری ژیانی دنیا دەکەن ژیانی دنیا بە باشتر دادەنێن بەڵام والآخرة خیر و ابقی بەڵام بەڕاستی و بێشک و گومان دواڕۆژ لە بۆ ئینسان باشترە چونکە دواڕۆژ بەردەوامە دنیا کاتیە چونکە دواڕۆژ دەگەیەوە بە پێغەمبەران دە دنیا لەگە خەڵکێکی باش و خراپ دەژی لە دواڕۆژ لیقای خوای گەورەیە دواڕۆژ یەعنی کۆتاییە و ئینسان هەتا هەتایی لە خۆشیدا دەبیتن ئەگەر کەسێکی چاک بی. ان هذا لفی الصحف الاولی بەڕاستی ئەوەی باسمان کرد هەر هەمووی پێشتریش باس کراوە لە چێندەرێ لفی الصحف الاولی لە صحفی پەڕاوەکانی پێشتر کە ئێمە ناردبوومان لە بۆ صحف ابراهیم و موسی کە بریتی بوو لەو چەند پەڕاوە لەو چەند پەڕەی کەوا دابوومان بە ئیبراهیم و وە چەند پەڕێکیشمان دابوو بە موسی. صحف بریتیە لەوەی وەکو مەلزەمەیەک یان چەند پەڕێک لێک دەدرێتن، یانی موسی پێغەمبەر تەوراتیشی هەبوو وەکو کتێب، جگە لە کتێبەکەی ئەو چەند پەڕاوەشی پێ درابوو پێی دەوترێ صحف، کەواتە ئەوەی کە لە بۆ تو باس کرا ئی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەمان شت بە ئیبراهیمیش گۆترایە هەمان شت ئاڕاستەی موسا پێغەمبەریش کرا ئەویش توشە هەردووکیان توشی زۆر نەهامەتی و ناخۆشی بوون کەوا تا ئەتوش بە هەمان شێوەی ئیبراهیم و موسا سەبر و ئارام بگرە. شەشەم سوود و پەندە هەڵێنجراوەکانی ئەو سوڕەتە پیرۆزە کە تەوەری شەشەمە بە پاک ڕاگرتنی خوای گەورە تەنها بە وتە و قسە نابێت تەنها بە زوبان برێ سبحان اللە بەڵکو بە پاک ڕاگرتنی خوای گەورە بە بیر و باوەڕ وردبوونەوە بە کردار و کردەوە دەبێت کە بریتیە لە خواپەرستیەکی ڕاست و دروست یەعنی کە ئەتوو دەرێی ئەمن خوای بە پاک دەگرم لە هەموو سیفەتێکی خراپ دەبێ عیبادەتت بەس لۆ خوا بی نابی سەجدەیەک بکەی ببەی لە بۆ غەیری خوا نابێ بە خراپ ناوی خوای گەورە بینی سبحانە وتعالی نابێ هیچ سیفەتێکی خراپ بدەیە پاڵ خوای گەورە خاڵی دووەم دوو جۆر ڕێنمونی هەیە ڕێنمونی سروشتی و خۆڕسکی وەک ڕێنمونی بونەوەر و ئاژەڵ و ڕێنمونی ڕێگای ڕاست و حەق کە ڕێنمونی هیدایەت و دینداریە یەعنی ئێستا تەمەشا بکە تەمەشا دەکەی لەناو مەخلوقاتی خوا مریشکە کورک دەبی چەند هێلکەچی لەبن دەبی خوای گەورە ڕێنمونی دەکا ئەو مریشکە هێلکەکانی هەڵگێڕ و وەرگێڕ دەکا کاتێک دەکاتە هەفتەکانی کۆتایی مریشکە ناوە ناوە لەسێ هێلکەکانی هەر دەستی دوور دەکەوتەوە لۆ هەتا ئۆکسجینیان لۆ بچێت چونکە ئەو جوچکانەی ناو هێلکەکەی ڕوحیان هاتە بەرێ پێویستیان بەوەیە بە نەوعەک ئۆکسجینیان لە بۆ بچی بزانە تەمەشا بکە ئەوە هیدایەتەکی خۆڕسکیە خوای گەورە دایتی بەو مریشکە یان دایکێک منداڵی دەبی ئەو منداڵە گچکەیە خۆڕسک یەکە و سەر دەو بە مەمکی داتی وە دەنێو دەیمژی ئەوە هیدایەتی فطریە و سروشتیە بەڵام هیدایەتی ئیمان و ڕێگای چاک ئەوەش جۆریشترە لە هیدایەت و ڕێنمونی. خاڵی سێیەم مرۆڤی موسڵمان بە دوو باڵ دەگاتە مەبەست و ئامانج. یەکەم، خاوەنی بەرنامەیەکی تەواو و تێر و تەسەل بێت دووەم، هەوڵ و کۆشش و کۆڵ نەدان. دائیمەن ئینسان دەبی ئاگادار بی. یەکەمین شت بزانە ئەتوو مەنهەجت چیە؟ ژیانی تو لە چ دەژی؟ ئایا بەبێ سەر دەژی؟ ئایا هیچ بەرنامەیەک نیە؟ خەڵکی ئەوڕۆ هەمووی وەدەرێ کورە وەڵا سەرم لێ تێک چووە نازانم چ بکەم. کورە ئەتوو موسڵمانی کەلامی خوا لە بن دەستە، بەرنامەی خوا لە بن دەستە، حەیف و مخابنە ئەتوو سەرگەردان بی. لە دواییدا هەوڵ و کۆششی خۆت بکە، ئەوی تر عایدی خوای گەورەیە. خاڵی چوارەم، خوای گەورە ئاگەدار و زانایە بە هەموو ئاشکرا و پەنهانێک، بۆیە هەر بەرنامەی ئەو زاتە تێر و تەسەل و گونجاوە بۆ مرۆڤ. خاڵی پێنجەم، ئامۆژگاری و بیرهێنانەوە. بانگەوازی ئامۆژگاری و بیرهێنانەوە و بانگەوازی پێویستە دەرەنجام و بەرهەمەکەی بگرێت بکرێت بگرێت لەلایەن خوای گەورەوەیە بەرهەمەکەی لەلایەن خوای گەورەوەیە یەعنی هەوڵ و کۆشش لەسەر ئێمەیە بەرهەمی ئەو قسانەی کە ئێمە دەکەین عایدی خوایە. خاڵی شەشەم، تەزکیە، پاڵفتەکردنی دڵ و دەروون نزیکترین ڕێگای بەهەشتە کە بریتیە لە قۆناغی خۆ بەدوورگرتن لە پاک خۆ بەدوورگرتن و پاککردنەوە، قۆناغی چاکەکردن و خۆ ڕازاندنەوە بە ڕەوشت و خواپەرستی. خاڵی حەفتەم، دونیا پەرستی قیامەت لە دەست مرۆڤ دەدات. بەڵام دونیا گێڕان بە هۆکارێک بۆ بەرژەوەندی دواڕۆژ دونیا و قیامەت بۆ موسڵمان مسۆگەر دەکات. یەعنی کەسێک تەنها دونیا یەعنی دونیا ئاگەداری دونیا بێ قیامەت فەرامۆش بکا ئەو کەسەرە دونیاشی دەڕوا قیامەتیشی دەڕوا. بەڵام کەسێک بە چاویلکەی قیامەتەوە تەمەشای دونیا دەکا. دنیا دەکاتە پردێک لۆ گەیشتن لە بۆ دواڕۆژ و بەهەشت، ئەو کەسە هەم دونیای دەبی هەم قیامەتی دەبی. خاڵی هەشتەم، شەریعەتی هەموو پێغەمبەران کۆکن لەسەر بابەتە سەرەکییەکانی وەکو بیروباوەڕ و ڕەوشت. مەسائیلی شەرعی گۆڕانی بەسەردا دێ، بەڵام عەقیدە بابەتێکی نەگۆڕە لە ئادەم پێغەمبەرەوە هەتا پێغەمبەری خاتەم یەک بەرنامە بووە و بابەتی ڕەوشتیش بە هەمان شێوە. حەوتەم ڕوونکردنەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە موعازی کوڕی جەبەلی فەرموو، خۆزگە نوێژت بە سبح اسم ربک الاعلی والشمس وضحاها واللیل اذا یغشی دەکرد. تاوان ئەو ئیمامی بوخاری و موسلیم ئەو فەرموودەیان گێڕاوەتەوە. نوعمانی کوڕی بەشیر فەرموودەی دووەم لە دەربارەی ئەو سوڕەتە پیرۆزە دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە نوێژی هەردوو جەژنەکان جێژنی ڕەمەزان و جێژنی قوربان و ڕۆژی هەینیەکان سوڕەتی ئەعلا سبح اسم ربک الاعلی و هل اتاک حدیث الغاشیەی دەخیندەوە ئەو حەدیسەش ئیمامی موسلیم گێڕاویتیەوە. خاتوو عائیشەی دایکی بڕواداران دەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە نوێژی وتر لە نوێژی وتر سوڕەتی سبح اسم ربک الاعلی لە ڕکعەتی یەکەم دەخین، لە ڕکعەتی دووەم قل یا ایها الکافرون ی دەخین، لە ڕکعەتی سێیەم قل هو اللە احد ی دەخین. کەواتە ئەو سوڕەتە زۆر گرنگە بزانە تەمەشا بکە. کاتێ ئایەتی فسبح باسم ربک العظیم دابەزی لە سوڕەتی الواقعە، تاوان ئەو فەرموودە ئیمامی ئەحمەد لە موسنەدەکەی خۆی هیناویتەوە ئەوەی پێشی کەوا لە ویتر خیندیتی ئیما کاتێک فسبح اسم ربک العظیم دابەزی لە سوڕەتی واقعە پێغەمبەر فەرمووی ئەو ئایەتە بخەنە ناو ڕکوع کاتێک سبح اسم ربک الاعلی دابەزی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەوەش لە ناو سەجدەی دابنێت یاتواتە لە سەجدە ئەو زکرەی بکەن برێن سبحان ربی الاعلی ئەوەش ئیمامی ئەحمەد و ئەبو داود و ئیبن ماجە گێڕاویەتانەوە. ئیمامی ئەحمەد لە پێشەوا عەلی لە ئیمامی عەلی دەگێڕتەوە و دەفەرموێ، پێغەمبەری خۆشەویست ئەو سوڕەتەی زۆر خۆش ویستووە، سوڕەتی ئەعلا خۆشەویسترین سوڕەت بووە لە کن پێغەمبەر، ئەوەش ئیمامی ئەحمەد گێڕاویتەوە، شێخ شعیب الارناؤوط بە صحیح بە فەرموودەیەکی لاوازی داناوە. وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.